ئەی ئەو کەسە ئیسە سەیری منەکەی لە ڤیدۆیە بۆ خواتۆ ئیختیار کردووە دانیشتووی گوێ لە منە گوێ لە ڤیدۆ ئەگری گوێ لە قسەی خوا ئەگری گوێ لە تەعلوق بوون بە خوا بێت بۆچی خواتۆی لێمە ئیختیار کردووە ئەمە لە چاکەکاری خوایە لەگەڵ تۆ یعنی تۆی خۆشەوێ تۆی وەکو ئاڵتوون خسۆتە ئەو شوێنەی کە ئەیەوێ خۆشی ئەوێ أحب الأماكن إلى الله مساجدها خوش ويسترين تو بارو ألتونا كتلك يداني لا خوش ويسترين شوينت جران بعد شوينت كزور زور جيجي أوي كواخ ك يعني قط جماني بينا بري دسي بوا ببري خل نزيكي نكيوتو جران بهاش تكانت لويدان جران بعترينش تكان بخوا تو اختيار كدو لم شو درنا تو اللي نومز جو تكيتو دانا يكتوز أوا تشاو بنو قينا وبدل بيج الحمد لله يعني من يعني تو منت خوشه منت ليره هل بجاردوا منت خوشه منت ليره داناوا ما دام منت خوشه وعد بيت منش تاكب كم مش ببم لو كساني كم منت هل بجاردوا ما دام منت هل بجاردوا يس دانشتوم سيري في سيري وتاري عيني كم لناو موبايل كما هي سيري تاوان باريكا هي تشات اكا هي شتي خرافكا ما دام منت هل بجاردوا دانشتوم جوله باسي تو اجرم كات الدنيا منت خوشه مادام منت خوشه بخوایت من جریب ریگی خوشه وسی تو اگر ما بر اما یکی کی تر لبر ری خوای گرم مهربان من به من دکانی خوای بو ابینی همیشه او کسانی خوش او نور ایمان لنا و دلیا دانا ام کسبر دوام همو خیرکان وکو چون خوای گرم مهربان اسنی نرم کرو و داوود هر او بو شوازه خوای گرم مهربان چاکە کاری بۆ بڕی خەڵک ئاسان کردو سلامی وا هەیە ڕۆژانە پێنج نوێژ فەرزی لەسەرە ئەو پێنج نوێژە هەتا ئێوارە بیرەکاتەوە نوێژێکی بەیانی فەوتانەوە هیچ نوێژی بەیانی خۆر کەوت نەیکردو نوێژی عەسر خۆر ئاوا بوو نەیکردو نوێژی نیوەڕۆ دێتە ملیا نازانێت چۆن بیکا دانیشە دەمە تەقەیەکە هاژن کورە زوو کە بیکە پێنج دەقەت ماوە های زەبانی عەسرە بە سەریع نوێژەکە کە هەر بیری لای خوانیە نوێژی عیشا شەو درەنگیەکە هەیە جارێ خەوی لێکەوێ نایکە پێنج نوێژە بەزۆر بۆی ناکرێ مەقامی ئەوەی تیانە زەلامی وایش هەیە ڕۆژانە پێنج فەرزەکە یەکا لە مزگەوت سونەتی پاشەکە سونەتی پێشەکە دێ پرسیارەکە ئەڵێ مامۆسا شەو نوێژ جاری وایە یانزەرکە بۆ ئەتوانم زیاتر بکەم حەزەکەم زیات یعنی وەکو چۆن خوای گەورە مێرمانە هەویری داوە دەسرنانەوە دەست خۆی تێت ئاوا کاتەکانی بۆ مەیسەر بووە بۆ نوێژ ئەگەر ڕێ بزان ئەڵێ کەی سیانزە و چواردە و پانزەیە ڕۆژو بگرم کەی دووشەمە و پێنجشەمەی ڕۆژو بگرم کەی ئەوەی عیبادەت بکەم مامۆسا کێ ئەناسی چاکەی بکەم تەکیا سەدەقەی بدەمێ زەکاتم گشتی داوە حەزەکەم بڕێ سەدەقەیش بکەم یعنی هەرچی ئاواکەتە بەردەوام چاکە وەکو کەسێک گوڵە چ ناکە ئاوا دێتە دەستیە هەر بەڕاستی شتەکانی گشتی خوا بۆ یاسانەکە بۆ لەبەرەوە ئەم زەلامە زۆر گرانبەهایە خوای گەورە مێرەوان هەموو شتەکانی بۆ مەیسەرەکە بۆ یە کاتێ بینیت نووری ئیمانی لەناو دڵتا داناوە ئەگەر لەبە لە ڕەمەزان نەیخستۆ لە ڕەمەزان خستوویەتی واتە تۆ هێشتا خۆشەویستی لای خوا مێڵە دوای ڕەمەزان خوا بتبینێ لە شوێنێکا بتبینێ کە خۆشی لە هەر شوێنێکا خۆت هەڵبژارد ئەوە خۆت خۆتەخەیتە ئەو مەقامەی کەوا زانەکانیان فەرموو ئەگەر ئەتەوێ مەقامی خۆت ببینی لای خوای گەورە مێرەبان سەیری مەقامی خوا بکە لای تۆ بزان چنێک لێیە ترسی چنێک شەئنی گەورەیە لای تۆ و ئەگەر ئەتەوێ مەقامی خۆت و شوێنی خۆت لای خوا بزانی بزانە جەستەی خۆت لە چ شوێنێدا ئەنەی ئەگەر لە شوێنێکی دوورۆ یان لە کاتی ئیسراحەت و خەوتە خە و ئیسراحەت و ئیش و شتەکانت جێڵا بۆی بێی نوێژ بۆ جەماعەت بکەی ئەوە بزان دێی مەقامت تەرخانەکە یەژی باخوا بمبینێ لە نوێژی بەیانی ئەو جەماعەت ئاوا وەستا بم نەک وە خەوتووی بمبینێ بۆچی وە خەوتووی بمبینێ ئەوە بزانە مەقامی تۆ لای خوای گەورە مێرەبان ئەو شوێنەیە کە بۆتی هەڵبژاردووە خۆتی بۆ خۆت هەڵیەبژێری ئەوە بە ڕووچاکەی خوای گەورە مێرەبانە لەگەڵی تۆ کاتێک کە هەر نوێژێک لە نوێژەکان هاتی لەناو مزگەوتە ئاوە جەماعەتت کرد لەناو ئەگەر لە ڕیزی یەکەماوی بێژە ئەڵڵاه دەرز ها لە پێش مۆ تۆ مرد لە یەکەما داناوە ئەڵڵاه ئەڵڵاه یعنی من ئەوە ڕێزم هەیە یعنی بێرە مەجلیس تۆ لەناو مەجلیسێکا بێیت بچتە ناو مەجلیس و خەڵک گشتی دانیشتوە مەجال نییە خەڵک گشتی لە خوارە لە دەرەوە دانیشتووە تۆ بێ بێن ڕەیس عەشرەتەکان هەڵسن و بتخەنەوە لەوە بێژن بێبێ ئالیۆ دانیشە لەناو یعنی مانەوێت تۆ مەقامی گەورەت هەیە لەو مەجلیس خوا لە ئاسمانە تۆ هەڵبژێرە لە ماڵەکەی خوای لە ڕیزی یەکەمان نوێژکەی ئەمە قمەی لوتف و بەر و چاکەی بر و چاکەی خوای گەورە مێرەبانە لەگەڵ تۆ